ئەرێ تۆ چیت ناسڕ لە کێوە بوویت بۆ پیاوە ناشریدا قێز لە خۆم دەکەمەوە بەڕاستی هیچ و پوستترین کەسی سەرڕووی زەویم هەموو ژیانم دزی و جەردەی و زینا کردم بووە ئای بوومە چتاوان بارە چ قێزەون هەموو شتێکم دۆڕاندووە دلڤین دەیەوێت ناموسی مومە پارێزێت کەچی ڕسوایەکی وەچی من لە باتی بچم شکۆی مدیرەکەی بشتێنم کەچی لە پێ ناو پارە دەڵێم نابێت تۆ وازدە و کارت بهێنیت میوانانی ماڵی خودا مسلمانەکان خودای گەورە ئەرحەم الراحمینە هەرچ تاوانێکتان کردبیت ئەگەر بێت و تۆبەی بکەن تۆبەکەتان وەردەگیرێت بۆیە هیچ کاتێک درەنگ نییە و تۆبەیەکی نەسوح بکەن و بگەڕێنەوە ئەو ڕێگا ڕاستەی کە خودای گەورە نەخشەی چێشت دەبێت شێوی بۆ نوۆشەوەی تەلەفۆن بکە سعات دوو نیوی شەوەیە ڕەنگ یەکە بۆ فاتی کردبی بەرێ ئەلو بەڵێ فەرموو مامۆستا من گەورەترین تاوانبارم ئەگەر تۆبەی بکەم خودای گەورە لەمە خۆش دەبێ ئەدی کوڕخۆم خوددا لێت خۆش دەبی خوا ئەرحەمە ڕاحمینە تو بەس مەگریێ ئەدی بەقەت گەورەی هەفت تەبەقەی ئاسمان خوا بە ڕەحمە بەرامبەر بەبەندەکە ئەوجە بەڕێزم ببوورە مامۆستاکە دای دەخەم ناتانم قسەیم خواحافیز الله أكبر سبحانه لا إله إلا الله ولا حول ولا قوة إلا بالله أستغفر الله العظيم خداي قيد استكانت خوش عافيتي دبي أهلي ملا لو أبي طاقتي ملاش أوي راستي بيقول الشيء بدرنجاني الشيء كابراك تلفوني لو كردم إيه قلتي ما مستعد ئەمن تاوانم زۆر کردی و گوناحیشم زۆر کردیە ئەگەر بێت و تۆبەی بکەم خی گەورە لەو گوناحانم خۆش دەبی خێری گوو تێبگەێنم دەستی بە گریانێ کرد و تەلەفۆنەکەی داخست نازانم إيه ملا داتو تلفونك شلو بكا سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر تحيات لله وبركاته الصلاة والسلام أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله كما صليت على إبراهيم السلام عليكم ورحمة الله السلام عليكم يا ربي خدا يا ربي خدا توبة كاملة ورقنا خدا كنا أحبارم خدا ليد دبارم وخدا ناصر تلفونك تبعتي
باشە جانەکەم دەتوانی بەجێم بێڵی ئەلو ئەلو باش کاکە باشی مامۆستا جان برایەکەم ئەتوو بووی دوونێشێ تەلەفۆن بلۆ کردم گوناحشی زۆرت کردێ و داخوا خوددا لێت خۆش دەبی یان نا زۆرم هەوڵدا تێتگەینم بەس دەستت بە گریانێک کرد و تەلەفۆنەکەت قەپات کرد مامۆستا جان لە پاش تەلەفۆنەکەی تو چوومەوە ماڵێ خۆم جوان شوشت دەستنێژێکی جوانم هەڵگرت دەستم کرد بە شەو نوێژ پارامەوە لە خودای گەورە لێو خۆشبی مامۆستا من گوناحم گەلەگەلەک زۆرە دەچوومە هەر لایەکی دەچوومە هەر کەسێکی دەیگوت گوناحت زۆرە خوددا بە ئاسانی لێت خۆش نابی مامۆستا لێش هانام لە توی ناخوایە گوتم مامۆستا بزانم یارمەتێکم نادا ناکڕم نا ئەی ئەو قسانە دەکە ڕاست نییە خوددا ئەرحەمە ڕاحمینە لە هەموو عەبدەکانی خۆی خۆش دەبی هەرچی گوناحەتیان کردیە بە مەرجەک بێت و تۆبەی بکە بەڵام کوڕم ئەگەر گوناحەکی گەلە گەورەت کردیە وەکو قەتل یان پارەی خەڵکیت خواردیە ئەوە هەوڵ بدە حەقی خەڵکی بدەوە ئەگەر ئێستاش پارەت نییە هەوڵ دە ئیشکە وردە حەقی ئەو خەڵکەی بدەوە و ئیشەڵڵا خوددا لێت خۆش دەبێت مامۆستا جان ئەلحەمدوللا من کەسم نەکوشتیە بەڵام ماڵی خەڵکم زۆر خواردیە دزیم زۆر کردیە مامۆستا دەبی خوای گەورە لەمە خۆش بی کوڕی خۆم وەچی پێم گوتی خوددا لە هەموو گوناحەکەت خۆش دەبیتن هەوڵدا حەقی خەڵکی بدوگەڕێنەوە بەس بە مەرجەکی نەکەی بگەڕێەوە سەر ئەو تاوانانە ئەو ڕقەمی منیشت لەکردە هەر کاتێکی پێویستت بە هەر شتێکی بوو ئەوە تەلەفۆنم بکە ئەمن لە خزمەتەوە سپاس مامۆستا جان خودای گەورە پاداشتی خێرت بداتەوە زۆر سپاس مامۆستا جان